زانین چون وەڵامی ئەو پرسیارە وزاریە دەدەینەوە دەڵێ لە وێنەی ڕوونکردنەوەی بەرامبەردا کام لەمانەی دێن ڕاستە تەمەشاکە دەڵێ بواری ئەو نەخشەیە تەمعان لێرە چی دایتەما وێنەی ڕوونکردنەوەی دوو نەخشەی دایتەما وێنەی ڕوونکردنەوەی دوو نەخشەی دایتەما نەخشەی ئێف و نەخشەی جی دەڵێ بواری نەخشەی ئێف دەکاتە ساڵت سێ لە بۆ سێ بوار ئەگۆ دەزانن لەسەر تەوەرە ئێکس دیای دەکرێت لە چە بۆ بۆ ڕاست ئەوە ئێفەکەیە ئەوەشیان نەخشەی جێکەیە بوار لەسەر تەوەرە ئێکس دیای دەکرێت لە ساڵت سێ هەتا چێن دەرێیە هەتا وەکو دووە لە ساڵت سێ هەتا وەکو دووە واتە دۆمێنی ئێفەکەی بواری ئێفەکەی دەکات ساڵت سێ هەتا دوو ئایا هەماشتا نەخێر کەواتەوە نابتە وەڵامی ڕاست مەودای نەخشەی جی مەودا لەسەر تەوەری چ دیاری دەکرێت لەسەر تەوەری وای لە خوارەوە لە بۆ سەرەوە وایەکە لە چەند دەست پێ دەکات لە ساڵب دووی هەتا وەکو چەند دوو کەواتە ڕێنجی فەنکشنەکەی دەکاتە چەند دەکاتە ساڵب دوو هەتا وەکو دوو بەڵام ئەو چەندی دایە ساڵب یەک و دوو ئەوەش نابێتە وەڵامی دروست زانی سی دەڵێ چێ دەڵێ جی سێرکل ئێف ساڵب سێ یەکسانە بە یەک زانی ڕاستە جی ئێف ساڵب سێ ئێفی ساڵب سێ ساڵب سێ دەکاتە چێ ئەوە ساڵب سێ بەرامبەر چ نرخە چی وایە یەک کەواتەوە دەبتە چێ جی یەک جی یەک بەرامبەر چ نرخە چی وایە ئەیش بەرامبەر یەک چیە ئایا ئەنجامی جی سێرکل ئێف ساڵب سێ کردێک بەڵێ کەواتە وەڵامی دروست دەبێتە وەڵامی سێ